گروپی تایبەتی لەشکری واگنەر بە کرێگیراوی روسی ئەوەی لە ئۆکراینیا شەڕ دەکات ڕۆژی شەمە وەڵامی کۆشکی سپیدایەوە. ئەمەش دوای ئەوەی واشنگتن ڕۆژی هەینی سەپاندنی گەماروی نوێی بەسەر گروپی واگنەردا ڕاگەیاند. جۆن کیربی وتەبێژی ئاسایشی نیشتیمانی لە کۆشکی سپی ڕۆژی هەینی گوتی گروپی واگنەر ئەوەی ستایش کراوە بۆ بەرەوپێشچوونەکانی رووسیا لە گۆڕەپانەکانی جەنگ لە ئۆکراینیا. کیربی گوتی ئەو گروپە بەڕێکخراوێکی گرنگی تاوانکاری جیهانی دەست نیشان دەکرێت. ئەو هەنگاوەی هەموو سامانی گروپی واگنەر لە ئەمریکا سەر دەکات و هەروەها دابینکردنی پارە و کەلوپەل یان خزمەتگوزاری بۆ ئەو گروپە قەدەغە دەکات. بەم کارانەوە کاری زیاتری داهاتووی ئەم گروپە پەیامان بۆ هەر کۆمپانیەگەوەیە کە بیرکردنەوە لە دابینکردنی کۆمەک بۆ گروپی واگنێر ئەمەیە و دەڵێن کە گروپی واگنێر ڕێکخراوێکی تاوانکاریە ئەوەی کاری قیزەون و پێشێرکاری بەربڵاوی مافەکانی مرۆڤ ئەنجام دەدات. هەروەیە ئێمە بێوچان کار دەکەین بۆ دیاریکردن و لەبەر یەک هەڵوەشاندن و بە ئامانزگرتنی ئەوانەی یارمەتی گروپی واگنێر دەدەن. جۆن کیربی وتەبێژی ئاسایشی نیشتیمانی لە کۆشکی سپی دەڵێت گروپی واگنەر بارێکی چەکی لە کۆریایی باکوور بەدەست گەیشت بوو کە بۆ یارمەتیدانی بەهێزکردنی تواناکانی هێزەکانی رووسیا لە ئۆکراینیا، لەوانە موشک بۆ هێزی پیادە. ئەو وێنانە ئەوەیان پیشاندا کە پێنج فارگۆنی شەمەندەفەر لە رووسیاوە بۆ کۆریای باکوور چووە. وەزارەتی دەرەوەی کۆریای باکوور ئەم هەواڵەی بە بێبنەما ناوبردووە. ڕۆژی شەمە ئێڤگینی پریکۆژین سەرۆکی گروپی واگنەر نامەیەکی کراوەی بڵاوکردەوە و ئاراستەی کۆشکی سپی کرد و تێیدا لە جۆن کیربی دەپرسێت کە ئایا کۆمپانیاکەی واتە واگنەر چ تاوانێکی ئەنجام داوە. ئێڤگینی پریکۆژین ئەوەی پێشتر نوکۆری لە هەبوونی پەیوەند دی بە گروپی واگنەرەوە کردبوو ناوبراو لە مانگی نوێی ساڵی پاردا دانینا بەوەی کە ئەو سپاکەی لە بەکرێگیراوان دامەزراند. ئەو سوپایی ڕۆڵێکی سەرەکی گێڕاوە لە شەڕدا و گروپی واگنەر بەهێزێکی تەواو سەربەخۆ پێناسە دەکات، ئەوەی وەک ئێڤگینی دەڵێت فڕۆکە و تانک و موشک و تۆپخانەی خۆی هەیە. جۆن کیربی گوتی ڤلادیمیر پوتینی سەرۆکی رووسیا هەتا دێت ڕووی لە گروپی واگنەر کردووە بۆ بەدەستهێنانی پشتیوانی لەشکری ئەو کاری جۆرێک لە گرژی لە مۆسکۆدا خۆڵخاندووە. مەزەندە دەکەین کە گروپی واگنێر لە ئێستادا نزیکەی 50,000 سەربازی لە ئۆکراینیادا هەیە، لەوانە 10,000یان کۆنتراکترن و 40,000یشان حکمدراوانن. زانیارەکانمان ئاماژە دەکەن بەوەی کە وەزارەتی بەرگری رووسیا بە وریاییەوە مامەلە لەگەڵ شێوازەکانی بە سەربازکردن لەلایەن گروپی واگنێرەوە دەکات. بەڵام وێ ڕای ئەوە ئێمە مەزەندە دەکەین کە پێدەچێت واگنێر لە ڕاستەوخۆ بە سەربازکردنی بەندکراوانی رووسی بەردەوام دەبێت. بێژگە لە سەپاندنی گەماروی نوێ بەسەر گروپی واگنەردا، ئێڤگینی پریکۆژین سەرۆکی گروپی واگنەر لەلایەن وڵاتەیەکگرتوەکانی ئەمریکا داوا کراوە بەهۆی دەستوەردانی ناوبراو لە هەڵبژاردنەکەی ئەمریکا. ئەو کاری ئێڤگینی لە مانگی 11دا گوتی کە ئەو کاری ئەنجام دابوو، گوتیشی لەسەریشی بەردەوام دەبێت. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا.